کێشەی مەسکەن و بەڵێنی بێناوەڕۆکی ڕەیسی. یەکێک لە گرنگترین بەڵێنەکانی ڕەیسی لە دەورەی تەبلیغاتی هەڵبژارنەکان کە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا بەردەوام دووپاتی دەکاتەوە، سازکردنی ساڵانە 1,000,000 واحدی مەسکونی هەرزان قیمەتە. لە حاڵێکدا کە کات تێپەڕ دەبێت و وەرزی سەرماو ڕکوودی چالاکی بیناسازی بەڕێوەیە و چەند مانگیش لە هاتنە سەرکاری ڕەیسی دەگذرێ، چکۆلەترین حەرەکەت لەم بوارەدا نابیندرێت. لەم جۆرە وادێ و بەڵێنیە بێپایە و سەرخەرمانیانە یەکجار زۆر دراون. لە زمانی خومەینیەوە تا ئەحمەدی نژاد و باقیەکەیان ئەم جۆرە بەڵێنانە زۆر بیسراون و پاش ماوەیەکی کورد وەک بڵقێک تەقیون. باشگای هەواڵنێری لاوی سەربە سەدا و سیمای کۆماری ئیسلامی ڕۆژی دووی مانگی خەزەڵوەر بەرابەر لەگەڵ 24 ئۆکتۆبر نووسیوێتی کە 40%ی بنەماڵە ئێرانیەکان لەژێر هێڵی هەژاری مەسکەندان. ئەم ناوەندە وێڕای ئاماژە بە پێناسەی جیهانی هەژاری مەسکەن ڕایگەیاندووە کە ئەو بنەماڵانەی کە پتر لە 30%ی داهاتی مانگانەیان ساڵانەی خۆیان دەکەنە خەرجی دابینکردنی مەسکەن لەژێر هێڵی هەژاری مەسکەندان. ئەم پێوەرە حاڵ و ڕۆژی 70%ی دانیشتوانی تاران دەگرێتەوە. پتر لە 2/3 خەڵکی تاران هەزینەی کرێماڵیان زیاتر لە وڵاتە جۆراوجۆرەکانی جیهانە، و بەپێی ئەم سایتە بۆ ژنوشوویەک بە شێوەی مامناوەند 66 ساڵ دەخایەنێت تا خاوەنی مەسکەنی خۆیان بن. ئەویش ئەگەر حەقدەستەکان بەپێی چوونە سەرەوەی ئاستی تەوەڕم زیاد بکرێن. ئەمماوەیە لە باقی شوێنەکانی دیکەی ئێران 30 تا 33 ساڵە. لە ئێران ملیۆنان کەس دەستیان بە مەسکەنی گونجاو ڕاناگات. پراوێزنشینی، گۆڕخەوی، سەربانخەوی، چارداغنشینی، کارتۆنخەوی، خەوتن لە پیادەڕە و پارکەکان و بێماڵ و حاڵی بوونەتە چەمک و دەستەواژەی ڕۆژانە. ڕژیمێک کە بەپێی بەڵێنەکانی خومەینی قەرار بوو مەسکەن ئاو بەرق بۆ خەڵک بەخۆڕایی بکات، هەموو بەرپرسە ورد و درشتە حکوومەتیەکان و ئاخوندەکانی کۆشکنشین و جەماوەری خەڵکیش تەنانەت ناچار بە گۆڕخەوی لە قەبرستانەکاندا کردووە. بازاری مەسکەن لە ئێران تووشی وەزعێتێک بووە کە بێجگە لە دەسەڵاتداران و ڕاندخۆران، بێجگە لە سوڵتانەکانی ئاسن، سیمان، دار، گەچ، ئاجر و کەرەستەی بیناسازی و بێجگە لە زەوی خۆران، کێوخۆران، جەنگەڵ خۆران کە کاربەدەستانی ئەمنیەتی و نزامی و دەستگای ڕوحانیەتن، کەمتر کەس و ناوەندێک دەتوانێت لەم قەیرانی مەسکەنە کەڵوگوەر بگرێت. ئێران وڵاتێکە کە خاوەنی زەوی، سەرچاوەی سروشتی و سەروەتی فراوانە، و ئەو ئیمکانەی هەیە کە هەموو دانیشتوانی ئەم وڵاتە لە سەرەتاییترین مافی خۆیان، واتە لە مافی هەبوونی مەسکەن و سەرپەنای ئەمن و ستاندارد بەهرەمەند بن. بەڵام لەگەڵ قوڵبوونەوەی قەیرانی ئابووری لە ئێران، قەیرانی مەسکەن چۆتە قۆناغێکی تازەوە. لەوبەری ئەم قەیرانەدا دوو هێزی کۆمەڵایەتی دژ بە یەک ڕاوەستاون. یەکیان گرووپێکی بچووکە کە لە قەیران و بەرز و نزمیەکانی بازاردا بە سوودی ئەفسانەیی دەگەن و ئەگەریش خوازیاری هێورکردنەوەی قەیرانیش بن، کۆنترۆڵی هەمیشەیی قەیران بە قازانجی خۆیان نازانن. ئەوی تریان زۆربەی جەماوەری کۆمەڵگان کە بە داهاتوو بێهیوان و شایەدی لە ناوچوونی ژیانیانن. لە ڕژیمی کۆماری ئیسلامی سەرمایەدا کە لە پەنا دیکتاتۆری مەزهەبیەوە ئینسانەکان بە بێڕەحمانەترین شێوە دەچەوسێنێتەوە و دزی و تاڵانکردن گەندەڵی ماڵی و ئیداری سنوورێک ناناسێت، دەبێ ملیۆنان ئینسان بێسەرپەنا و بێماڵ و حاڵ بن. لە مەملەکەتێکدا کە خاوەنی دەریایەک لە سەروەت و نیعمەتە و هەموو سەروەت و سامانی ئەم وڵاتە لە دەستی مشتێک زەر و سفەت و دز و قاتڵدایە، و سەروەتی ئاخوند و پارێزەر و وەزیر و فەرماندە نزامیەکەی سەری لە ئاسمانداوە، دەبێ ملیۆنان ئینسان بێسەرپەنا و بێماڵ و حاڵ بن. لە مەملەکەتێکدا کە تەنیا یەک نمونە لە دزیەکانی شرکەتی مەسکەنی مهر لە قەزوین 100 ملیارد تمەنە، دەبێ زۆر یەک لە بێماڵ و حاڵانی مەزلومی قەزوینی شەو لە کەنار جادەکانی شار و لەناو گۆڕستانەکاندا ڕۆژ بکەنەوە. پراوێزنشینان و بێماڵ و حاڵان
ئینسانن و پێویستیان بە سەرپەنایە. پرابێز نشینی و ژیان بە سەربردن لەو ناوچانەی کە خزمەتگوزاری ئستانداردی شاریان نیە و لەوەش خراپتر بێ ماڵ و حاڵی و ئاوارەی و قەبرستان خەوی شیاوی ئینسان نییە. پرابێز نشینی تەنیا بە مانای ژین لە شوێنێکی کاتی و نائەمن نییە، بەڵکو بە مانای بێبەری بوون لە هەموو جۆرە خزمەتگوزاریەکی شاری، بە مانای بێبەری بوون لە ئاو، بەرق، گاز، بەهداشت و دەرمان و سرویسی هاتوچۆ و گەلێک ئیمکاناتی ترە. ئەو ئامارانەی کە لەلایەن خودی دەسەڵاتی ئیسلامیەوە بڵاو دەکرێنەوە بەڕوونی نیشانی دەدەن کە چۆن ملیۆنان لاوی ئەم وڵاتە نەتوانای کڕینی ماڵیان هەیە و نەتەنانەت دەشتوانن ماڵ بەکرێ بگرن و بۆیە ناچارن بە پێچەوانەی مەیل و خواستی خۆیان لەگەڵ بنەماڵەکانیاندا بژین و ئەزموونی ژیانی سەربەخۆیان لێزەوت کراوە. چەندین ملیۆن بنەماڵە لە پەراوێزی شارەکان و بەبێ هەبوونی ئیمکاناتی وەک ئاوی خواردنەوەی سالم، بەرق، گاز و سیستمی گونجاوی ئاوەڕۆ لە چارداخ و تەنانەت لە سەربانی ماڵەکاندا دەژین. پەراوێز نشینی و بێبەریبوونی کرێکاران و خەڵکی زەحمەتکێش لە مەسکەنی گونجاو چارە نووسی حەتمیان نییە. ژیان لەژێر سەقفێک و بەهرەمەندبوون لە گشت ئیمکاناتی ئیمەنی و ڕفاهی و فەرهەنگی مافی ڕەوای هەموو ئینسانەکانە و دەوڵەتەکان ئەرکی سەرشانیانە کە وەڵام دەرەوە بن. داسەپاندنی ئەم مافەڕەوایە بەسەر دەوڵەتەکان لە گرەوی یەکگرتوویی و یەکپارچەیی جەماوەری کرێکار و زەحمەتکێش وە خەباتی ڕێکخراویاندایە.